هەندێک لەو تەناسوقانەی کە باسم کردبوون لە ڕێک و پێک بەکارهێنانی وشە قورئانیەکان، بۆ نمونە لە قورئانا ژمارە بەکار هاتووە، ئنجا سڕێکی زۆر عەجایبی تیایە قورئان لە ڕووی وشەکانەوە ئەوەی بەکاری هێناون، مەسەلەن واحد، یەک، دوو، سێ، هەتا ئەگاتە 10 هەمووی بەکار هێناون، واحد، اثنان، اثنتان، ثلاث، ثلاثە، اربع، اربعة، خمسە، ستە، هەتا ئەگاتە عشرة. ئەمە هەمووی پێیان وترێ بنچینەی ژمارەکان، اصول الاعداد، ئەمانەی هەموو بەکار هێناون. ئنجا سیستمێکی تر هەیە لە ماتماتیکا بەکارهێن، لە ڕیاضیاتا پێی وترێ سیستمی بیستی، عشرینی، ئەمانەشی دیسان بەکار هێناون وەکو احد عشر و احدی عشرە، اثنا عشر و اثنتا عشرە عینا مەسەلەن یا تسعە عشر مەلائیکەتەکان، هەروەها ئەوانی تریشی بەکار هێناون. ئنجا کە دێیە سەر نەحوی عەرەبی احدی عشر و اثنتا عشرە حساباتێکی تایبەتیان هەیە لە مەسەلەی ئیعرابا، چونکە ئەمانە مبنی علی فتح الجزئین یان پێ ئەوترێ. دوای کە دێیتە سەر سیانزە بەرەو 19 بەکاری نەهێناون، نەیفەرمووە پانزە و شانزە و حەڤدەی بەکار نەهێناون، بەڵام تسعە عشرەی بەکار هێناوە، قیاسە لەسەر ئەوانی تر ئەکاتەوە. دوای ئەو دێتە سەر سیستمی سەدی، سیستمە سەدیەکانیشی دیسان بەکار هێناون وەکو عشرە، عشرون، ئنجا بۆ ثلاثون و اربعون لیلە و هەتا ئەگاتە تسعون، تسعە و تسعون نعجە، ئەمانەشی دیسان بەکار هێناوە. هەروەها هەندێک لەو ژمارانەی بەکار هێناون کە سەدی ئاوێتەن، مرکبن، مەسەلەن سەد، سەدان، 200، 300، مئە، مئتان، ثلاثمئة سنین وازدادوا تسعە بۆ نموونە. ئنجا هەزارانی بەکار هێناوە دیسان وەکو الف، الفان، ثلاثة آلاف، خمسة آلاف من الملائکە مسومین مەسەلەن. ئنجا لەوانەی زۆرتر بەکار هێناون سەدان هەزاری بەکار هێناوە کە ئەفەرمێ مئة الف او یزیدون مەسەلەن. دوایی لەوەوە ئەلفی بەکار هێناوە جەمعی کەثرەی بەکار هێناوە کە چۆن لە کوردیا گەر بڵێین هەزار ئنجا ئەڵێین هەزاران ئنجا ئەڵێین هەزاران هەزار کە زۆر زۆر بێ ناڵێین ملیۆن چونکە عەرەب ملیۆنی نەزانیوە. ابن کثیر ڕەحمەتی خوای لێ بێت کە باسی تەتار و مەغۆل ئەکا لە بەغدا ساڵی 656 ی هیجری کە هاتنە بەغدا ئەڵێ ئەفەرمێ قتلوا الفی الف شخص چونکە ملیۆنیان بەکار نێناوە ئەفەرمێ 2000 هەزار خەڵکیان کوشتووە واتە 2 ملیۆن کەس. ئەنجا ئەوانەی کە قورئان بەکاری هێناون ئولوفی بۆ بەکار هێناون، الم تر الی الذین خرجوا من دیارهم وهم الوف حذر الموت، هەمووی لە ترسی مردن هەمووی ڕای کردە دەرەوە، فقال لهم اللە موتوا، خوای گەورە فەرمووی دە بمرن، لە ترسی چی ڕاکەن هی مردن دە بمرن، چونکە مردن و ژیانتان لەبەر دەستی خوای پەروەردگارە. هەروەها لە قورئانا کسوری بەکار هێناوە، کەسرەکان کە لە کوردیا پێی ئەڵێن قسور، قسوریش هەر ئەوە بەکار هێنراوە، مەسەلەن نیوی بەکار هێناوە، یەک لەسەر سێی بەکارهێناوە، ثلث لە ئایەتەکانی میراتە، ڕوبعی بەکارهێناوە، خمس یەک لەسەر پێنج، یەک لەسەر شەش، یەک لەسەر هەشت، ئەمانەی بەکارهێناوە دیسان کە قابیلی تکرارکردنەوە و حساباتێکی بازاڕیشن لەو سەردەمەی عەرەبا، تۆ ئەوەتان لەبیر بێ کە عەرەب ئەیژمارد هەتاکو حەوت یەکەم جار، لە حەوت بەدواوە ئەڵێ ئەیانوت یەک و دوو و سێ و چوار و پێنج و شەش و حەوت ئنجا حەوت و هەشت، وەکو خوای گەورە لە سورەی کەهف ئەفەرموێ، سبعة وثامنهم کلبهم. هەروەها ئەو سیفەتانەی کە عەدەدی تەرتیبن، یەکەم، دووەم، سێیەم، چوارەم، ئەوانەشی دیسان بەکار هێناون، مەسەلەن الاول، ثانی، ثانی اثنین اذ هما فی الغار، ثالث، رابع، خامس، سادس، ثامن، هەروەها ئەمانەشی دیسان بەو شێوەیە بەکار هێناوە. ئەوەش تەبعەن سڕێکی تری قورئانە کە ئینسان بەڕاستی هەتا زیاتر ڕۆچێ تیایا، زیاتر بیخوێنێ، سەری سوڕەمێنە لەو ئوسلوبە جوانەی قورئان کە بەکاری هێناون.